بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله تعالی علیه وسلم ربنا ارنا الحق حقا وارزقنا اتباعه وارنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم، لە خزمەت کتێبی نایابی ئەذکاری ئیمامی نەوەویە چەند دەرسێکمان گوزەرانووە، بە تایبەتی دەرسەکانی ئەخیر زۆر باسی ئەوەمان کردووە کە ئیمام فەرمووی نیەت تەنها بە زمانیش بێ ئەکرێ، فەرمووی ذکر تەنها بە زمانیش بێ ئەکرێ، فەرمووی یعنی ئەگەر دڵ هیچ ئاگای لە خۆی نەبێ تەنها زمان بڵێ استغفر الله استغفر الله هەر بە ئەجر بۆتە نووسری. ئەگەرچی متکامل ئاوایە لەگەڵ دڵا بێ، بەڵام تەنها زمانیش خۆی بە تەنها تایبەتمەندی خۆی هەیە ذیکر، وە هەروەها ئیمام فەرمووی ذیکر سنووری نییە، ئەگەر بێ دەستنوێژ بی، ئەگەر لەشگران بی، ئافرەتێک ئەگەر لە عادا بێ، لە زەیسانیا بێ، فەرمووی هیچ سنوورێک نییە بۆ ذیکر، هەموو کاتەکان تۆ ئەتوانی ذیکر بخوێنی و ذیکر بکەی. لە دوای ئەم باسانە یەت باسی ذیکری متکاملمان بۆ ئەکا، باسی ئادابی ذیکرمان بۆ ئەکا. کامەیە ئەو ذیکرەی کە زۆر زۆر متکاملە؟ ئەفەرموێ، فصل فی آداب الذکر ينبغي أن يكون الذاکر على أکمل الصفات، ئەو کەسەی کە ذیکر ئەکا وا باشترە لەگەڵ ئەوەی ئەوانەش دروستە وا باشترە کاملترین صفەتی هەبێ لە کاتی ذیکرا، ئەویش ئەوەیە دانیشتبێ ڕووی کردبێتە قیبلە، زەلیل و خشوع لە بەردەم خوایە، بە سەکینەت و ویقارەوە سەری خۆی نەوی کا و زیکرەکانی بخوێنێ، ئەمە باشترین شێوازی زیکرەکانە و باشترین حاڵەتە کە ئینسان تیایا بێ کە زیکری رب العالمین بخوێنێ. ئەفەرمێ ئەگەر لەسەر غەیری ئەم حاڵانە بێ خۆ جائیزە و کەراهەتیشی نییە، بەڵام لکن ان کان بغیر عذر کان تارکا للافضل، ئەگەر بەبێ عوزر ئەمە بکا ئەمە ئەفزەلتری لە دەست داوە بۆ ئەوەی شتێکی فاضیل بکا، بۆیە وا باشە ئە بەم شێوازە بێ. دەلیل لەسەر ئەوەی کە کەڕاهەتی نیە خوا جل جلالە لە قورئانا باسی کردووە ئە، ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنهار لآیات لأولی الالباب، ئیختلافی شەو و ڕۆژ، ئیختلافی ئاسمان و زەوی و دروستکردنی ئاسمان و زەوی، ئەمە هەمووی ئایەت و بەڵگەن بۆ ئەو کەسانەی کەوا خاوەنی دڵن. کێن ئەوانەی خاوەنی دڵن و دڵیان زیندووە؟ الذین یذکرون اللە قیاما وقعودا وعلی جنوبهم، زیکری خوا ئەکەن بە پێوە، بە دانیشتنەوە، بە ڕاکشانەوە، ویتفکرون فی خلق السماوات والارض، سەیری ئاسمانەکان و زەوی ئەکەن، بیر ئەکەنەوە لە خەلقی ئاسمانەکان و زەوی، بیر ئەکەنەوە لە دەسەڵاتی خوا جل جلالە. ئەفەرمێ لە صەحیحەینا هاتووە لە عائیشەوە دایکمان ڕەزا و ڕەحمەتی خوای لێ پێغەمبەر گیان صلی اللە علیه وسلم ئەفەرمێ هەندێ جار پاڵی بە منەوە ئەدا، مانوو ئەبوو شانی بە منەوە ئەدا، ئینجا ئەفەرمێ من لە عادەشا بووم کاتێک کە شانی بە منەوە ئەدا دەستی ئەکرد بە قورئان خوێندن. واتە پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم هەموو کاتێ لەسەر ئەم اکمل وجهە نەبووە، هەندێ جار مەجالێکی کردۆتەوە بۆ ئوممەتەکەی بۆی ئەوانیش بزانن کە پێغەمبەر گیان صلی اللە علیه وسلم بەم شێوازە بووە. لە ڕیوایەتێکا هاتووە ئەفەرمێ ڕائەکشا سەری ئەخستە باوەشم و ئەو ذیکرانەی ئەخوێند، هەندێ ڕیوایەتیش ئەفەرمێ یتکئ علی پاڵی پێوە ئەدام. ئەفەرمێ عائیشە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ جارێکیان فەرمووی من حیزبەکەی خۆم لە قورئان ئەخوێن و ڕاش کشابووم. لە ڕوایەتێکا هاتووە کە عائیشە دایکمان ئیمانداران، تەبعەن حیزب بە مەعنای حیزبی ئەمڕۆی قورئان نادێ نایە ئەوەتان ئاگای لێ بێ لە هەموو فەرمایشتەکانا کە باسی حیزب ئەکرێ تەبعەن قورئان 30 جوزئە 60 حیزبە ئێستە. کە لە فەرمایشتی پێغەمبەر گیانا صلی اللە علیه و آله وسلم باسی حزب کرا مەسەلەن ئەفەرمێ کانوا لا ینامون عن حزبهم ئەصحابی رسول اللە صلی اللە علیه وسلم قەت نەئەخەوتن هەتا حزبی قورئانەکەی خۆیان نەئەخوێن. مەبەست لەم حزبە نیە کە نیو جوزء ئەکا، تەبعەن حزبێک ئەکاتە نیو جوزء نە یەعنی بەشێک، ئەوەتان ئاگا لێبێ یەعنی بەشێک. هەموو ئەصحاب هەر یەکەی بە شێوازێ بەشی خۆی هەبووە. تەبعەن زۆر کات باسی بیدعەت ئەکرێ ئەڵێن هەر شتێ عادەتت پێوە گرت بیدعەتە. هەموو جارێ ئەڵێم کاکە عیباداتی عامە بیدعەتی شمول ناکە. لە زۆر وتارا باسم کردووە ڕوونم کردووەتەوە بۆ گەنج و شەباب با ئولفەتیشی پێوە بگری. بە نموونە تۆ لە ڕۆژێکا بیکە بە عادەت 1000 جار استغفر اللە بکە. خۆ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم نەیکردووە. تۆ 1000 جار بیکە بیدعەتیش نییە. قورئانیش ئاوایە کەسێ بڕیار ئەدا هەموو ڕۆژێ دوو جوزء بخوێنێ، کەسێ بڕیار ئەدا دوو جوزء و نیو بخوێنێ، کەسێ بڕیار ئەدا 10 جوزء بخوێنێ، بۆ هیچ کەسێکیان ناکاتە بیدعەت. چونکە ئەسڵی ئیشەکە عیبادەتە. وە عیبادەتەکە عیبادەتێکی موتڵەقە موقەیەد نییە، عیبادەتی موقەیەد خەتەرە کە تۆ یەک دانەی لێ زیاد کەی ئەبێتە بیدعە، بۆ نموونە پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم فەرموویەتی 33 جار دوای نوێژەکان بڵێ سبحان اللە، تۆ بیکەی بە 34 بڵێ وەڵا باشترە بیدعەتێ کرد، بۆ چونکە ئەوە عیبادەتێکی موقەیەدە تەقیید کراوە بە ژمارەوە، ئەم عیبادەتانەی تر بەو شێوازە نین گشتین، بۆیە کاتێک کە یانی فەرمایشتەکە ئەفەرمێ عائیشە دایکمان ئەفەرمێ حیزبەکەی قورئانی ئەخوێن بە ڕاکشانەوە، مەبەست ئەوە نییە حیزبێ لە قورئانی ئەخوێن نیو جوزء، نە، مەبەست ئەوەیە ئەو بەشە دیاری کراوەی خۆی لە قورئان ئەخوێن بە ڕاکشانەوە. ئەو خاڵەتان ئاگا لێ بێ چونکە لە زۆر فەرمایشتا هاتووە، لە هەندێ مامۆستای ئاینیش گوێم لێ بووە لە مینبەرەکانەوە بە هەڵە تەفسیری ئەوەیان کردووە. ئەبێ ئاگاتان لەو خاڵە بێ، كانوا لا ينامون عن حزبهم، کان یقرأ حزبه من القرآن الکریم، هەرچی باسی ئەوە کرا یەعنی بەشێک، پشکەکەی خۆی لە قورئان، ئیتر خۆی چ بڕیارێکی بۆ خۆی داوە ئەوە مەیلی خۆیەتی. سیفەتی ذیکر، شوێنی ذیکر، بزانین شوێنەکە چۆن بێ، ئەفەرموێ شوێنەکە وا باشترە شوێنەکە زۆر بێدەنگ و هێمن بێ و زۆر پاک و خاوێن بێ، لەبەرئەوەی ئینسان ئیحترامی ذیکر کا، ذیکر بگرێ، هەرچ کەس ئیحترامی ذیکری گرت ئیحترامی مەذکوری گرتووە، ئیمامی نەوەوی ئەفەرموێ هەرچ کەس ئیحترامی ذیکری گرت ئیحترامی مەذکور کە خوا گیانە ئیحترامی ئەوی گرتووە، بۆیە ئەو شوێنەی کە ذیکری تیا ئەخوێنی ئەکرێ بۆنی خۆشی هەبێ، شوێنێکی پاک و خاوێن بێ، شوێنێکی جوان بێ تۆ تیایا دانیشی ذیکری رب العالمینی تیا بکەی. ئەفەرموێ ئەگەر لە مزگەوتەکانا بێ باشترە، لە شوێنە پیرۆزەکانا بێ باشترە. ئەبی مەیسەرە فەرموویەتی، لا یذکر اللە تعالی لا یذکر اللە تعالی الا فی مکان طیب، ذیکری خوا ناکرێ ئیلا لە شوێنێکی پاکا نەبێ، وە وا باشە ئینسان دەمی پاک و جوان بێ سیواکی کردبێ، هەندێ جار شۆردبێتی ئینجا ذیکری خوا جل جلالە بکا. ئەفەرمێ ئەگەر هاتوو دەمی بۆنی ئەهات و نەشی شۆری گوێشی نەدایە ئەوە کەڕاهەتی کردووە هەرچی حەڕام نیە لەسەری بەڵام کەڕاهەت لەسەری ئەنوسرێ مەلائیکە زۆر حەزیان لە بۆنی خۆشە موسڵمان ئەبێ بۆنی خۆش و پاک و خاوێن بێ ئەفەرمێ ئەگەر قورئانی خوێند و دەمی پیس بوو نەک بۆنی ئەهات هەر پیس بوو شتێکی پیسی خواردبوو ئەفەرمێ کوڕی هە ئەلەو کاتە کەڕاهەتی هەیە لە مەزهەبی خۆمانا هەندێک لە ئەسحابی مەزهەبی خۆمان فەرموویانە حەڕام. ئەگەر هاتوو دەمی پیس بوو شتێکی پیسی خوارد تەبعەن ئەم ڕەئیانەی مەزهەب لەسەر مەسئەلەی توندکردن لە مەسائلی ذیکر و تاعەت و حرمەت گرتن و ڕێزگرتن لە ذیکر و مەوقعی ذیکر و مەکانی ذیکر و مەکانەتی ذیکر و ئەمە هەر هەمووی زۆر زۆر گەورەیە. ئێمە ئیماندار زەڕورین بەوەی لەسەر ئەکمەلی وەجه زیکر بخوێنین، باشترین شێواز زیکر بکەین، ئەگەر هاتوو ئەم باشترین شێوازەمان نەکرد ئەوە شەریعەت هەر مەجالی داوین زیکر بخوێنین بە هەر شێوازێ بێ، چونکە نابێ کەسی موسڵمان لە زیکر ببڕێ. ئەمە تەنها شتێک بە ئێمە ئەڵێ ئەویش ئەوەیە چۆن هەناسەت پێویستە زیکر پێویستە. چۆن خواردنە پێویستە ذیکرە پێویستە چۆن جوڵە و حەڕەکەت پێویستە لە حەیاتا ذیکرە پێویستە لە هەموو کاتەکانی ژیانا پێویستمان بەوەیە ئێمە کەسێکی ذاکیر بین بە تایبەتی لەم زەمەنە زۆر ذیکرەکان ئینسان بخوێنێ زۆر خوا لە فیتنە و بەڵا موسیبەت لای ئەدا نەخۆشی ذیکر بخوێنە کێشەت هەیە ذیکر بخوێنە پەیوەندی لەگەڵ خوا مەپچڕە دڵی خۆت خۆشکە لەگەڵ ذیکرەکانا تێکەڵ بە ئەگەر ناڕەحەتیەکت هەیە کێشەیەکت هەیە زیکر بخوێنە بێ خەم بە خوای گەورە دەروی خێرت لێ ئەکاتەوە ئەگەر دەروی خێریشی لێ نەکاتەوە ڕیفعەتت ئەکا هەندێ جار شتی باشترت ئەداتێ لەوە وەڵاهی جاری وایە ئینسان ئەچێ بە دوای کەسابەتێکە و دەسی ناکەوێ و دوعا ئەکات و پارەکە نایەتە دەسی و نازانێ خوا ئەیەوێ ئەم ئیشە نەکا ئیشێ تر کە کە دەوڵەمەنی ئەکا نازانێ ئەم بەوەوە نیشتووە بڕۆ ئیشەکەت بگۆڕە بجوڵێ حەڕەکەت بکە ذیکری رب العالمین کە لعل رب العالمین دەرگاکانی خێرمان بەسەرا ئەکاتەوە خوایە بۆ خاتری گەورەی خۆت لە نوری ئەم کتێبە بێ بەشمان مەکە ئەم کتێبە بکەرە نورێک بەسەر دڵمانا بەسەر ماڵمانا بەسەر وڵات و نیشتیمانمانا پەخشی بکە یا اکرم الاکرمین یا ربی خوایە گیان ئەم دەرسانەی کە لە خزمەت ئەم پیاوە گەورە دائەنیشین بیکەرە نورێک و لە گۆڕەکانمانا سودی لێ وەرگرین آمین آمین والحمد لله رب العالمین وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین.